مام عەشم بەرێ. زۆر جار دەرێن مەسەلەن جێمان لەسەر مەڕ بۆ دەرێ، دەرێ ئەو مەڕە کەویسارە، ئەو مەڕە بەرێ. عەفو بەس ئەگەر بەرێ. ڕوو لە کام دێ، دەرێ ئەو مەڕە کەویسارە یان ئەو بەرێ. مەڕە سەرڕەشە، ئەتوو زیاتر چ ڕەسەن والله مەڕەکتێ؟ هەمش هەم نەوعشی دەیە. هەم نەوعشی دەیە، ناوەکان پێ برێم. ئەرێ والله با هەر ئەم هەم ئەمنیش بزانم هەم بینەریش بزانیتن. بەرێ. ئەوە مەڕە. ئەوە ئەوەیە کوریسا. ئەوە کەڕە، ئەوە کەڕە بەشە. ئەی ئەو جا نوعە ئەوە کەڕە. نا ئەوە مەخە با چونکە گەرمە. بەرێ. هەموو مام عەشم شەو بە چێوی دەکەن؟ ئەمە؟ بەخوای ناوەلا. ماشەلا خۆشە ئیمە. ئیمە لێرە خۆشە وا دەکات چوریە خوا و ئەوێ خوا و. یعنی تێرە برسی نیە. معدل تێرە ئاری وەڵا. ئەجا با ئەمن ئیزافە لەسەر قسەکانی مام عەشم بەرێ. شەو بە چێو ئەوەیە کە لەوەر بڕە کەم دەبی لە پایزان. ئەمە ناکەین، ئەمە ئەوەی لە مانگی ناکەین. نۆ شوان ئەمە نێزیکە، ئەو شوانانەی لە دەشتی ئاقاریان دوورە لێ شەو بەچەکەن ئەوە، بەس ئێمە نێزیکە هەروە دەکە لە بن پارۆ تێرەخوا. یەک لەو شتانێک کە تەواوکەری مەڕ و بابرێن بزنە دوو لە ڕوت کارە جێ درێژە. بەێ. کە ئەگۆ لۆی ئەمانە نیە، ئاخر نێزیکە، نێزیکە ئێمە. نێزیکە. نێزیکە ئێمە، ئێمە 5 دقیقە دوور نابی. شوان ئیدی کودرێ کەری پێبی و تورەگەی نا وەڵا ئەمە ئەوانەمان نییە، ئەوانە ئەمە لێرە نێزیکە، گەلە گەلە نێزیکە لێرە. ئەگەر لەوە دەشتێ بی ئەوە دوورە، بەس ئەمە نێزیکمانە. کەرمان لۆ چیا؟ حەیبی نییە، دەستەکانتان خۆش بی و گوندی شەربەشتانە و جوانەکە. بریا خوا خێر بێ سەر چاوم. چاوت خۆش بیتن و. لەخوا بە زیادی هەموو شتمان هەیە، ئەوە بزنەوە ئەوە ئەوێ. ئیشاڵڵا هەموو شتەکان دەبی، بەس خەم و خەفەتان نابێ.